ئەی هەوار چ لە مێژە live م نەکردەوە، یەک شت لە جێی خۆی نییە، یەک شت. وەڵای مەحاڵە بکە ئەو ماوەی هەندێک گەمەی بکەم بکەوە event. وەڵای چ دەکەی، دەبی گەمەی بکەی، ناگرێ دابڕێ. یەک دەقیقە سەدێ. تەواو. ئێ جەماعەت، ئەرێ چیتە دەبی چی بیتە live ی ها؟ تەواو، با تەماشاکی بکەم. هەلە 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 کە چێکە چ بکەینەوە. ئەرێ گەمەی ئاخیری چی لێ هاتەوە؟ دیتان ئەنگۆ؟ ئەرێ وەڵا NGX سوو مردن. والله. DX winning. ئەرێ وەڵا. DX تیمی زوکسی و لوکسی و فەیز و IHC و ئەویت کە چییە؟ لەگەی یۆڵ. والله عەفیە یۆڵ، والله عەفیە. ئەی ئەوار تیم کوێسۆ BTR. ئەو بە جدیتە ئەو تیمە بەڕازیل و ئەرجەنتینان هەموو چوونە دەرێ والله. ئەرێ وەڵا. واللهی بەداخەوە. واللهی بەداخەوە بە جدی ئەو تیمە بەڕازیلیانە خاصەن زۆر بە قوت بوون. سەرەت و ئەرێ نەدیتە؟ وەڵای زۆر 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 بە قوت بوون. ئەرێ live م یان live نیمە؟ وەڵا ئەوە تەمشا دەکەم ئی من نازانم. live م؟ تاقیکەمەوە. ئێ ئێ بەس والله تەمشا. live م live م live م live م. ئێ جەماعەت بەخێر بێنە ملایەک. ئەو ڕۆکە بەس لە یوتیوبی live ین باشە. ئەوجا تەمەشاکەن کاکە، تەمەشە UC کەم زان چەند UC تێدایە لێتان دیارە 63,000 UC کرۆ سەرۆ لە خەت دەمەتر. ئێ ئەمە قسەی لۆ چێ دەکەین، ئەمە قسەی لۆ چێ دەکەین کا ئەوە نایە شەکۆ زان ئێستا شەکۆ دێ. تەلەفۆنێکی لێ دەکەم، تەلەفۆنی با بۆ بکەم. دێڵە. ئەو سەرۆ شاتەوە. سەرۆ کارێک نەم لە خەت نییە. جەماعەت ئەو سیارەی دەردەسوێنین باشە، چار نەفەریەکە ئەوە بەڕە ئینگۆ ئۆندەی معلوماتتان هەبی بە 63,000 UC دەردەچیتن. ئەوە ئەوە ئەو کەسکە کە ڕۆ جوانە برا، ڕۆ جوان. جەماعەت ڕای خۆتان پێ برێن، ئەو سۆرە، ئەو مۆرە یان ئەو کەسکە؟ بەڕای من ئەو کەسکە. جەماعەت وە لە هەمی جوانتر نییە؟ ئەم بەزدی زۆر زۆر ڕاقیەوە، زۆر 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 ڕاقیە. کاوە هەز دەکەم mic لەکنم دوور بێ. نا مەزبوط. پاشای support ەکان کورە برام هەدێش دادنە ڕاوەستا. لینکی ئەو live ەی لە بۆ برادەران بنێرە، هەدی دادنێ باشە. ئەوجا هەدیەکە بزانین 10 دلار بی، 20 دلار بی، میم هەدیەی دادەنێ. بەس live ەکەم لۆ share کەم چکە ئەم لە یوتیوبی active نیمە باشە. کەسک سەوز سەوز کەسک کەسک سەوز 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 کەسک کەسک. والله حاوی دەرێ کەسکەکە ئەو کەسکە drop ە. ئەرێ باشە ئەوە لۆ پێی درێن drop؟ ئەم لۆی تێناگەم مەقسەدیان چییە drop دەرێن سیارەی drop ی، مەقسەد چییە لەو کەلیمەی drop؟ وەڵی نازانم. جەماعەت comment comment. ئێ چ بوو شەکۆ؟ شەکە وەڵا تەلەفۆن بدو کرەوە هاتەوە. وای وای شەکۆ شەکۆ welcome. بزانین لەوان شەکۆ بزانین بزانین مەبەست چیە و drop ە. ڕاڕە بزانین سەرۆ درات مێرتم شە کورە سەرۆ بزر بووی. کەس نازانی، کەس نازانی معنای چیە ئەو شتە. هەبەزدی کەس نازانی. سڵاو سڵاو شەکۆ. ئەلا خڕ. live م بەخۆی هەرێ. قوربانتم ڵەچی. مامە بۆم گۆڵ بکە خێری باوک و دایک واللە کاکە لە بۆ دوو کەسان گۆڵ دەکەین باشە ئەو جەبەس چم لێتان دێ ئەو لینکی ئەو live ەی لە بۆ برادران بنێرە لە ناو یاری بە drop دادەبەزی ئا مەقسەدی لە لۆبیە وایە؟ هەندێک سارە هەیە پێ دێ خوارێ دیتیتە؟ لەوانەیە ئەوەش ئەوها بی ئەوەش لەوانەیە ئەوها بی پێ دێ خوارێ وەختی jump دەکەیت. جوانە. لە سارەکان دەڵێ؟ ئا دەڵێن کەسکەکە drop ە. گەما کەسبی drop هەموو تێدایە من جار. جوانە ئەوجە جەماعەت دەست پێ بکەین ئەجە ڕەئی خۆتانم پێ برێن ئەم بەڕاستیتان پێ برم دەزان حەزم لە چیە حەزم لێ ئەوم لۆ دەرچی ئەوە یەک دوو تەمەشا ئەو سیارەکەن ئەو جێبە ئەو جێبە بەیەک ئەوەیە بەیەک token نیە باشە token ە کۆتنە token ە token ەوە نیە token ی پێدرنەوە بزانم ئینە دەی ناوەکەی token دەبی token بی کاکە بێ قڵ ئەو شتەیە باشە ئەو جێبە ئەو جا ئەو جێبەش نازام چیانیان ئەوە هیچ ئەو بە سێ قڵی ئەو سێ قڵە و هەر هیچ دەزێ بشەو نامانێ ئەگەر قڵمان لۆ دەرچی ئەو ڕەشە ڕەش و زەردە یان ئەو زەردە جەماعەت بەڕە ئینگۆ چیانیان باشە ئەوە هیچ لۆی هەر مام ژار شەکۆ کەسکەکە کەسکەکە کەسکەی هەر دەبژێرین ئەو بە سێ قڵێ بە سێ تەکنیە زۆر زەحمەتە بەڕاستی یەکەم جار ئا یەکەم جار ئەوە ئەو میمە ئەو داسیایە ئەوەی دیکەشیان نازان بەڕاستی ئەو زەردە یان ڕەش و زەردەکە حەزم لێ ڕای جەماعەتی وەگرم زەرد کامل یان ڕەش و زەرد چیان با comment ی بخینمەوە با comment ی بخینمەوە زەرد ئەو دەرێ زەرد کاکە ئەو زەردەکەیە ڕەش و زەرد ڕەش و زەرد ڕەش و زەرد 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 ئەو جێبە جوان نییە ئێ والله ئاخر جێبەکار ئەوە هەیە هیچکە نییە ئەم نیتم هیچ سیارەکەم نییە ڕەش و زەرد ڕەش و زەرد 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 ڕەش و زەرد والله زۆری دێن ڕەش و زەرد زۆری دەرێن ڕەش کاکەەوە زەردەکە ڕەش و زەرد. ڕەش و زەرد برا منیش گوتم ڕەش و زەرد. یاڵڵا ئەوجە با دەست پێ بکەین جەماعەت با بڕوا تەبان کورە خەوی دەخۆم دەردەت 63000 UC 63000 UC. یعنی ئا؟ لە خۆشە کەسکەکە زوو دەرچیتن. تەبان ڕاستەم بۆ دەچم. کلیپەکان چ ڕاقیە برا ڕۆ تەبان ئەمن ئەو پاگانیم بەخۆی ئێستا جەماعەت ئەرێ با غەڵەت نەکەین کاکە ئەمە پاگانیمان ناوێ باشە ئەو پاگانی ئەو سیارە ئەمە بەس ئیشمان بە token ەکانە باشە ئەوجە لێرکانە token ەکەی بەدەست دەینین لە بۆ ئەوەی token ەکەی بەکاربینین لە بۆ داسیایەکە و جێبەکەی تەواوە. ئا ڕێکی قانونیە وایە جەماعەت چکە بە قورعان معلوماتم نییە دەستێم ویستی سەرف بکەین و ئەو لاشمان بڕوە ئەو لاشمان بڕوە وایە جەماعەت بەس okay یەکم بدەنێ تەواوە لە هەدەفەکەم تێگەیشتن؟ ئە. یەکەم جار بە ناوی خوارێ واللە بسم الله الرحمن الرحیم جەماعەت دەست پێ دەکەین بەس با okay مام دەنێ کاک ئاری چەنی خۆمان ئەک بە دینار والله مام ئاریا نازانم بزەبت دەرۆزەمەکە کوڕی پیاو حەمە وایزی ئەمن وا دەرێم دوو کەس RP لۆ دەکەینە gold ئەو باسیستەکێت ئەمە خۆ نەمان گۆتیە وەرە UC مان لۆ بنێرە ئەمن UC دەنێرم. باشە کاکە باشە کاکە با بڕوە کاکە یەک ئەوەیە باشە plus یەکەکی داینێ ئەوزە تەبعەن تەماشاکەن ئەو بە شێز UC ئێستا بۆ 180 UC یعنی سەبر سەبر. زەحمەت دەبی ڕاڕە با ئەوە یەک قیچ ئەوە بکەم. هەست دەکەم یەک قیچ. ئا تەواو. ئەگە ببتە 8 دەدات یاری. ها؟ ئەگە ببتە 8. ئەگە پاگانی دەدات یان چیەوە؟ با یەک دەقە یەک دەقە. کە بەس پەڵتەی نەکەی لێرە ڕاست. چ؟ ئەگە ئێستا ئەو زیاد بوونەکە ببتە 8. کاکە ئەگە ببتە 8 token ەکم لە هەفتەکەی دایتە من. دیتمەوە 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 تەمەشاکە هەر لە level ەکەی دا level ەکەی داگرە پێت دەڵێ. دوو token یش دوو token یش لە level هەشتەکە یانی دەبتە سێ token لەو کاتەی ئەم دەتانم ئەو کەسکەکەی بینینە دەرێ کاکە با بڕوا یا الله. سفری نەدا. نەیدا سفری دا ئا ئەو خۆ سالبی تێدانی ئەوە سفری دا بەس سالبی تێدا نەبی سالب دای plus یەک ئەو بینە ئەوەتە level سێ ها ئێستاکە بە 500 coin ی بە 500 UC ە. ئاجەما لەسەر ناوتان لێ دەین حەز دەکەم برێم لەسەر ناوتان لێ دەم گەلەک live ەکە دوور درێژ دەبی کاکە لەسەر ناوی کوڕە مافیای کوڕە مافیا کە لێوەکەی دەبتە سۆر یعنی سفر نادە هیچ نادە ها ئەو 500 500 وا دێتە خوارێ تەمەشە 62000 UC م هێستا بەخۆی 63000 و نیو بوو. یاڵا تەمان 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 ژی تەمان والله plus یەکی داینێ جوانە ئەها هەزار UC شەکۆ برا ڕۆ هەزار UC فڕەی بە هەزار UC خوایە لەسەر ناوی چێ؟ لەسەر ناوی چێ؟ مەلیک مالیک گەیمینگ مالیک گەیمینگ مالیک گەیمینگ comment ی مەکەوە جارشکە نڤار کاکە لەسەر ناوی نڤاری هەزار UC لەسەر ناوی نڤاری یاڵا نڤار نڤاریش نەیدە بە قورعان. کەیجی ئەنەس کەیجی ئەنەس کەیجی ئەنەس یاڵا کە لەسەر ناوی کەیجی ئەنەسی. وەڵا دای وەڵا دای plus یەک ئەی بابە ڕۆ 2500 UC بە 2500 فڕەی بە 2500 UC ئێستا لە level پێنجی ما کورۆ گەلەک دیش. بەس لە هەفتۆشتی سفر لەسەر ناوی چی؟ دووبارە کەی ژیەنەس کەی ژیەنەس بۆ نێ تازە؟ یاڵا کەی ژیەنەس بەس جارێک یعنی خۆ بەدەمای چی؟ ئەوە چی لۆ دووبارە ڕۆی؟ ئەوە چ بوو؟ کرە ئیفلاس دەکە. ئەوە چ بوو؟ لۆی لات نەمخین تەمەشام نەکرد. Full UC rebate you are the choose one collect. بە قورعان نازانم چ بوو بەس 2500 UC ئۆبزام دامەوە نازانم تێنەگەیشتم چ بووە مەوزوع. ئا 2500 UC داوەت و ئاری. بژی مامە نەز لۆ لۆ دایەوە من ئەوە چ بوو مەوزوع؟ دیارە هەیان دانایە. ئا یاڵا زۆری لێ دەی وەڵا دایەوە 2500. یاڵا کاکە کاکە ئەتێز هیچ token ێکی نەدایتەمە لەسەر ناوی لەسەر ناوی چێ لەسەر ناوی ڕەوەند RJ 73 OC یاڵا ڕەوەند نا نا والله UC نەماوە بۆ 56 لەسەر ناوی چێ کاکە ڕەهەند یاڵا لەسەر ناوی ڕەهەندی یاڵا ڕەهەند ڕەهەندای بژی plus یەک ئەوە تەبعەن ئا plus کورە 5800 UC کورە ئۆخۆ گەلەک بێ زەمیرە شەریکەی PUBG بە جدی ئەلێرە ئەلێرە کارەسات دیشی تەمەشاکەن جەما تەمەشاکەن ئەگە بێت و ئەگە بێت و plus دوم بداتێ زۆر مهمە یەکسەر ڕاستەوخۆ دەستە سەر دوو coin ەکەی ئەگە غەڵەت نەبم سێ coin م دەداتێ وایە ئەوهایەوە نییە چکە coin ەشی هەفتی دوو coin ی هەشتی دەبتە سێ coin. ئەی هەوار وای لە بۆ plus هەشتە چی وای لە بۆ plus هەشتە چی. بە ناوی شەکۆی لێ دەچیتە عومڕەی. ها شەکۆ لەسەر ناوی تو یاڵا شەکۆ یاڵا شەکۆ لەسەر ناوی شەکۆی چیتە عەمرەی 5800 UC. تقریبا دەکات چەند؟ 80 دۆلار دەکات. شەکۆ لەسەر ناوی شەکۆ. یاڵا شەکۆ. کە هاي لە قەبرت بم شەکە. ئەرە بە سفر. بەس بەداچتە عمرە. ئەی هەوا 47 هەزار. کە سەرۆش چیتە عەمرێ سەرۆ سەرۆ لە live مای سەرۆش سەرۆ تازە لە گەرمای چیتە عەمرێ. کاکە لەسەر ناوی چێ؟ چەند نووسیمەیە؟ 47 هەزار. زوو دەرچی لەو دوو خولی دیکە لێ دەی دەرچی زۆر باش دەبی لە دووی. ئەوەی هێندە تاخیر کە کاکە لەسەر ناوی لەسەر ناوی لەسەر ناوی دەی کۆمنتە بکەتە پێش چاوم سوهەیب ئیبراهیم یاڵا 5830 با بڕۆ خۆیان plus دوو خۆیان plus دوو کورە سفری دە برا سفری دە ئەوە چییە؟ لەسەر حەیدەری لێدە حەیدەر. حەیدەر کا حەیدەر حەیدەر هەیە قەبری حەیدەری یەڵا لەسەر ناوی حەیدەری ناڵە لەسەر ناوی جەماعەت live ی کاک یەکێک لێم نەدابی لەسەر ناوی یەکێکی لێم نەدابی والله ئاری سلاحەکی دەربینە باشترە یعنی مەقسەی چی سلاحەکی دەربینە باشترە؟ Kill message. Kill message. کو یعنی کو کو تێناگە مەقسەی چیە؟ مەقسەدی چیە لەوەی؟ کورە نە بابە سلاحم لۆ چییە؟ M4 بی M4 م هەیە AKM بی هەیتم ئەوانی دیکەم هەموو هەیە لۆ لە لۆ نمونە ئێستا M4 ی جۆکەرم هەیە باشە M4 بەفرەکەم level یەکە ئەم چ پێویست دەکە UC لێ سەرف بکەم تەواو جۆکەرم هەیە بەسە ئەم پێویستم پێی نییە بەس ئێستاکە لۆ نمونە داسیام نییە زێبم نییە پێویستم پێیتی بەڕاستی. دەوری بە کەڵک دێ. ئەدی کاکە عەبسی گەیمینگ باشە لەسەر ناوی عەبسی گەیمینگی یا اللە خوایە خوایە X دوو خوایە plus دوو دای ئەرە وەڵە دای دای چەند plus یەک plus یەکی دا وەڵە دووی دەخەنی بوو. نا وەڵە plus یەکی دا ئێستاکە ئەمە یەک token مان وەگرتیە باشە. بە 100 دۆلاری ئەو جاری لەو دۆزم. 7200 چ دەرێن 7200 ی بڕۆین یان بینەوە لە سفرەوە دەست پێ بکەینەوە؟ بڕۆ بڕۆ یەکسەر stock ەکە تێت. والله جەماعەت ڕابا ڕەئی جەماعەتی live ی وەگرین جەماعەت لە بیدایەتەوە دەست پێ بکەینەوە باشترە یان لە سفرەوە؟ ئەوجە برێ چ؟ کورە ناڵێ هیچ. ڕا ڕا با جەماعەت چ دەرن؟ ئەو چی هەست دەکەم live ەکە لە پاش بێ ئێستا collect ی کەم collect ی کەم یان لێگەڕێم This round of this event will end once you collect the rewards and ئوو وی بابە ڕۆ کورە دەرێ ئەگەر collect ی داگری سفر دەبتەوە نا مەقسەدتان چییە نا ڕاڕۆ هەم دەری نا نا ئەگە سفر بیتەوە بزانم لە بیدایەتەوە دەست پێ دەکەی یەکەم جار چەند ویستی بۆ هالە. ئاخری وەردەگری ئاخر لە هەفتەکەی وەردەگریتەوە. یعنی ئاخیری هەفتەکەش وەردەگری هەشتەکەش وەردەگری ئەو ها؟ هەشتەکەی وەرناگری ناگە ڕەفسکەیەوە. ئێ ئێ دەزانم بەس ئەگە ئەگە بڕۆم ئەگە بڕۆم ئەگە بڕۆم ئی هەفتەکەش وەردەگرم. ئەگە بڕۆ هەفتی وەردەگرت هەفتت هەر هەیە بەس دەڵێ زیاتر دەڕۆی ئەوەی. ئا وەڵی کاکە ڕا 36 36 دابەش هەفت دەکات چەند 36 دابەش هەفت 36 دابەش هەفت یعنی پێنج فڕە یعنی لە پێنج فڕەی دەرنەچی بەس ئێستا زۆر مشکلە ئێستا مشکلەمان هەیە دەزانی ئەمە چاومان لە سێ تۆ لە چار token نییە باشە وەرە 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 ئەلۆ برام لیڤایس لەبەرە لە وچی من وەرە خار وەرە خار لۆ یەک پیاوەتی ناکە یەک مەکسیچی لەگە ئاوچ لۆ خۆم لۆ خۆم لێرە لێرە خار لە مەطبەخی ئێرێ ئا جەماعەت کە ڕاوەندە کۆمە من بە شانسم شانس زیاد شانس زیاترە سفر من بە شانسم لێدا کۆمێنتی دەکە وەڵای زۆر سقەی بە شانسی خۆیتی من کاکە مەتین ئەدی لەسەر ناوی مەتین لێمانەدا نا حەب وەرناگری کاکە درێ هەفتی وەرناگری ئەگە بڕوا ئی هەفتەم وەرناگری بەس ئی هەش وەردەگری قورعان دوو درێ کردم دوو مەدالیە دوو مەدالیە ئێستا چ بکەین؟ لا ڕیسک. ئێستا چ بکەین ڕا؟ ئێگەر لەوەی بکەین ئاری ڕۆستەکەی ئەو کەس ڕەش کەسکەی نەکەین سۆرەکەی لێدەین و لەگە جێبەکی ئەوە. کورۆ گەلەک مشکلەیە بە جدی. بە قورعان خار مشکلەمان هەیە. دانا لۆی. کورە 600,000 ویستی وەرە سەیارەکی لۆ دەرنەچی. هەی لە قەبری هەزار گەمەی وابم. بەناوی من لێ دەردەچی. ئا بینە. ئەها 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 چ نییە دەڕژێ ها. دا دەرناچ. ئەوە طبعا جەماعەت مەکسیکیەکی سارد ها یەکسەر بانەری مەکسیکی و شانسی هاتەوەشە. لێ دە بەناوی من لێ دەردەچی. شتی وایە دەرنەچی. بە قورعان بینۆ یەکەم هەست دەکەم باشتر بی. ستانگۆ بینۆ یەکەم باشترە کاکە. ها کاکە ئێستا قلەکمان هەر هەیە. 36 زاریە. ئەوەش وێ وەڵا. لێ دەمام ئاری ئەوەش دەتوانێت یەکەمی باشتر نییە خڕۆ. بە بەلاش. کاکە جەماعەت جەماعەت بەخوای ئەو هات تێناگەم. خار ئەو کورسی بینە دانیشە. بنووسن بەردەوام بم بنووسە بەردەوام بە یان بەردەوام مە بە وەرەوە سفر بە نووسین بە نووسین بە ئاونا نە نازم ئاونا مەقسەدتان چییە؟ چەند ویستی لێدایە؟ 3,000 ویسی بوو ئێستاکە 36,000 ویسی مایە لەوەندە یەک تۆکنم لۆ دەرچوە یەک. ئەدی سیارە. ئێ سیارەکە بەو تۆکنەی دەکردرێ بەخۆی تەماشاکە. سیارەکە ئەمە حەزم لەو ئەوەیە لە ڕەش و کەسکەکەی ڕەش و کەسکەکە بە سێ تۆکنیە. یەک تۆکن دەرچوو. ئەمە تێست یەک تۆکنم لۆ دەرچوو یعنی 36 46 50 66 یعنی تقریبا بە 27,000 ویسی ئەمن یەک تۆکنم لۆ دەرچوو بە 27,000 ویسی. کا لێ دەرێ دە ئەو لێدە. ئەخ ئەوەی لێ دەم تەماشاکە ئێستا لە لیڤڵ هەفتیە لیڤڵ هەفت لە بۆ لیڤڵ هەشتی بە 7200 ئیسیە. بەس ئەگە بێت کۆلێکتی کەم ها کۆلێکت نووسرا تەماشا کۆلێکت نووسرا ئەگە بێت کۆلێکتی کەم تۆکنەکی مسۆگەر دەکەم لەو حاڵەتەی دێتەوە سەر دیسان سفر دیسان لێ دەدەمەوە. ئەزڕا با کۆمنتی بخینەوە بزانم کۆمنت دەرێ. کاکە دەرێ بەردەوام بە بەردەوام بە بەردەوام بە من بەشم بەردەوام بە یوسی فری یوسی و فری وەرگرە 2000 یوسی فری هەیە. من خەباتم هەیە ئاری لەسەر جنۆکە لەژێر. لەسەر مندا. ها حەیدەر. لەسەر من لێدا. کاک ئێستا یەک فڕە دەدانیشە درم تەقی. یەک فڕە ئەگەر سفر یوسی بوو یوسیەکەت ئەداتەوە. دەرێ کاکە ئێستا ئێستا یەک فڕە ئەگەر سفر بوو یوسیەکە دەداتەوە. وەی ئەو معلوماتە چی مهمە. ڕاستە. ڕاستە. 2500 دەداتەوە. بەخوا لەسەر من لێ دەیاریم حەزمێ لەسەر من لێ دەی. عیب نەبی عیب نەبی. دەرێ حەزمێ لەسەر من لێ دەی. ئێ کاکە چی؟ ئێ کاکە چی؟ لە خزمەتی. کاکە یوسی فری وەگرە. ئێ کاکە با بڕوا لەسەر حەیدەری. خوایە بەناوت خوایە بەناوت خوایە بەناوت خوایە بەناوت نەیدە بە قورعان سفر سفر ڕا ها دایەوە. حەیدەر ڕا لێرە مەنی. الله والله دایەوە هی، دایەوە هی. دایەوە والله 7200 یوسەکەی داینەوە. ئێ ئەوت نابی دیسانمان داتەوە؟ بێ لیڤڵ چەند ئێستا؟ ها؟ یا ئەوە نەکرد. ئێستا هەر لیڤڵ هەفتەکەیە. کاکە بەردەوام بین یا ڕای گرین بینەوە سە سفر. وەڵای باشاری بچیەوە سفری 2500 ناداتەوە دیسان؟ بە قورعان ئەو معلوماتەم نییە ئەو معلوماتەم نییە. حەیدەر بە شانس نیم. ئاری بەخۆ ئەگەر دوو فڕەی سفری بی ئی سێم گرێنتیە لەبەر هەندێ فڕەی سێم بە ئەو شینەی تەنیشتی لێدە باشترە. مەقسەدی چییە بە ئەو شینەی تەنیشتی؟ نۆرمال ئەوەکەی دیارە دەگەوی. ئەو نۆرمالە چییە؟ ئەو نۆرمالە ئەمن ئەو نۆرمالە هە نازانم چییە. ئەو نۆرمالە چییە رێ؟ کا داگر نایرم داگرم بە قورعان نایرم داگرم نایرم دەست لە مۆبایلی دەم. ها مۆبایلم ئەو هاگرتیە. ئێستا ئەو نۆرمالە چییە؟ ئەم تێناگەم. ئەو قەستەی ئەو قەستەی. کورە کار لە قەستی نییە. ئەتیشە 3030 بوو. دە شتێک بکە بووینە پەیکەر. ئێ کاکە چ بکەم پێم برێ حەمە وایزێ چ بکەم پێم برێ ئەوەی بکە دەی. ئێستا ئەو normal ە چییە normal؟ ئێستا ئەوە بە 7200 UC زانیمان باشە بەس ئەو normal ە چییە؟ کار لەکنە خۆتان داگرن جەماعەت شەکۆ یەکتان داگرن. چەند سیارە سپیەکە؟ ئا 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 بیدایەت level یەک شێست UC یە لە شێست UC یەکەی داگرە دویا normal ەکەی داگرە بزانن چییە. دەرێ من خەباتم هەیە جنۆکە لیژن ها دەرێ خەباتم هەیە وەڵی دەرێ دەرێ لەبە لەسەر جنۆکە لیژن لێرێ. ئەو جنۆکەی وەڵا زۆر comment ی کردی. کاکە ئەوە سێ خەباتی خەبات چییە؟ سێم جار گرنتیە. شێت دنیا. کاکە ئەو سێ خەتە ئا ئەو سێ خەتە دەرێ ببتە سێم guarantee ئێستاکەەوە یەکم سفر بوو دووش سفر بی سێم guarantee دەبی یاڵا کاکە وەڵی لێک دەدەم خوایە بەناوە دێڵە کاکە لەس ڕابەس بزانم کاکە براکەم ئەو normal ە بە free ئەگەر سفر بوو ئەگەڕێتەوە یەکەم بۆ دەرناچی ئای خۆس دەرچی نووسێ بە قورعان تێناکەم. کۆدەرێ دێ خۆ پەناتی کەس عەلەمی نادەی. کورە لە پەنارتێکی مهمترە. پڕەی یەکەم دەرناچی دووەمیش دەرناچی ئاری ئەوجا فڕەی سێم زەمانە دەردەچی ئەگە فڕەی سێم normal لێدەی یعنی فڕەی سێم normal ەکەی لێدەم باش کاکە ئێستاکە ئەوە 7200 لێدەم خۆیان بەناو لەسەر ناوی جنۆکە لەجن دەرێ ئەم بە شانسم زین وەیە لای سەعاتەکە 500 comment ی کرد کاکە ئێستا ئەوە فڕەی دووەم ئێستا ئێستا لەو دەقەی ئێستا کە normal ی داگرم ئەمن جەماعەت ئەو هەیە. وەڵای گۆتی فڕەی سێم لەوانەیە ئەوە هەوبیە. ئێستا دەبی وەبی دەبی وەبی ڕا با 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 comment کەنەوە ئەوانی کە شارەزانە کورە ئاری وا پێ درم ئەگە دوو فڕەی دیکەش لێدەی ناتداتێ لە دەستە ڕاست ئەی هەوار. ئێ حەل کورە برا 28 هزار ویسی والله جێبی چ حاری چ ها عیدەر. قۆستەکەشمان پێ بڕە. ئا ئا ویسی ئێ ئێستا شینەکەی یعنی لێدەم نا ئا نا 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 ئەو تاخۆ سیقەی بە چێ بکە باش ئێستا کەسە کەسە شتێدان ها؟ پارە زەردەکە چەند وەرگر ئەوی؟ نازانم normal normal ەکەی داگرم دەرێ if a free ئەو شتە attempt fails the speed drops on this round of the event ends. نازم okay داگرم جەماعەت okay یان cancel ئێستا دەرێتن ئەگەر fail ی دا ئەگەر fail ی دا the speed drops on this round of the event دەرێتن ئەو round ە تا دێتۆ سە سفر. دێ و سفر بزانم هەفتەش نامینێ. ئێستا okay بکەم یان cancel؟ okay یان cancel؟ بە قورعان سەر لێ دەرناکەم کاکە عەیبی تێدا نییە وەڵڵاهی سەر لێ دەرناکەم برا ئەگەر ئەو شتە شینە داگری بدۆڕێ سفر دەبتەوە. هەموو دەرێ نا نەکەی مەکە. ئەو یەک دەڵێ بابێمە دیسکۆردی تێت دەگەینم دیارە شارزەیە. ئێ دە بابێ بابێ کاکە وتە لە دیسکۆردی ما وا لە دیسکۆردی دانیشتی ما لە دیسکۆرد live ی. ئەو می 104 ئەو وەدە. نا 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 okay cancel کاکە وەڵا مەکە cancel کاکە هەم دەرێن cancel کە cancel برا ئێستا جەماعەت ئێستا کە من 7200 ەکەی لێ دەمەوە. ئێ کورە برا UC نەما UC UC نەما 28000 UC ها؟ دەیدەی چ نییە؟ دەیدەی چ نییە؟ 600000 UC بوو کاکە لێ دەدەم وەڵا لێ دەدەم خوایە بەناو خوایە بەناو خوایە بەناو خوایە بەناو وەڵا 7000ەکەم لێ دەدەم وەڵا 7000ەکەم لێ دەدەم ئەرێ وەڵا دای ئەرێ وەڵا دای ئێ ئاها ئێستا ئەو کۆلێ کرد برنا وەڵا ئێستا جەماعەت ڕا ئێستا ئەو ئەوانەمان هەیە باشە ئەوە 100 ئەوە 275. ئەوە 375، ئەوە 750. ئێستا بەوانە بزانم دەتوانم چەند token ی بکڕم. 1550 دا ئێ یەک token مان پێ دەکردرێ. باشە، ئەو یەک token، یەک token ی تکەمان کڕی. ئێ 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 ئێستا کە ئەمە دوشمانەیە، ئەوە سێ token. ئێستا ئەمە سیارە ئەوەکەی دەکەینەوە. کرە ڕا دەستم پێ نەکەی غەڵەت بکەمەوە. کا کا ئەوە ghost، ئەوە ghost، go collect. Gift. ئێ ڕا ڕا غەڵەت نەکەین. ئێ کەسکەکە ها خارتەوە شاشە کیان زان ئەو سۆرە ئەو بێک token ە. ئەوە هیچ، ئەوە چی؟ باشە، لۆ لۆ چعیبی. نا جوان. ئەزا هاتە مشتم شەها ها. ئەگەر نەفەرێکی بە سیارەی پانکی ئەوە دێت سەرێ دێتە ها کرد message. ئێ ئەوە چیە؟ ئەوە چیە؟ نازانم. Ghost ڕۆزە، وڵا نازانم ئەوە چیە. ئێ ئەوەش ئەوکەی هەستانەکەی ئێ ئەوەشیان. ئەلمیم کاکە، ئەمە خۆمانەوە نەکەین، ئەمە ئەومان دێ، ئەومان دێ. عمرێ منەوە چیەوە؟ ماشەڵڵا ماشەڵڵا. تاوە ئەو داسیای داسیا ئەو های لێ دێ. والله. ڕاقیە. ئێ ها بزانە چی لێ دێ. ئەوە kill message ی نەفەری پانکی ئەو هەیە. باشە، ئەوە نازانم هۆ چیە. ئەوە drop ە، ئەو ناو game ی بۆ دەردەکەوی. لێو زان دەتەختەوە. ئەوش فەقاس هاوچ فەقاسەکەی دادەگری ئەو هەیە. جوانە جوانە جەماعەت. کە ئەو سێمانیوانی ئێ سێمانە دەبرێن پیرۆزە. ئەوجا ئێستاکە باشە، okay. الله الله الله، کە خۆش. ئەو جەماعەت، ئێستاکە ئەمە مشکلەکمان هەیە. باشە، ئێستا ئەومان لۆ دەرچوو، ئەومان لۆ دەرچوو. ئێستا ئەمە چەند UC مان مایە؟ بزانین ئایا دەتاین زێبەکەی بۆندە UC مایە دەرچێنین. ئێستا 21,000 UC مان هەیە. باشە، 21,000 UC. ئایا بەو 21,000 UC ەی یەک token مان دەداتێ؟ یەک token. چەند پارە gold ەکەت یاری؟ پارەی چ؟ سفر، هەموو سەرف کرد. هیچی نادات ئەگەر لێدەی، ئەگە لەو پاگانەکەی. نا، باوەڕ ناکەم، ناوەڵڵا. چکە نووسرا 1800 نووسرێ، نازانم 18,000 نووسرایەوە هەر لە پاگانی لە یەچەپ. ئەوە چی؟ ها. کە پاگانی لێت دەی بڕونە لە چەپ تەمەشاکە gold ەکە. گیان. هەر لە دەستە چەپ پارەی gold ەکەی نووسرایە 2400، 9000 و 18,000. ئا ئێرا ئەختی بچمە سەر. Okay، ئێرا ڕێک دەخەم. ئێ کاکە، هەموو سەح لێ درایە شەکۆ. هەر هەمووی. هەرمووی سەح لێ وەری درایە. هەمووی وەرگرت. ئەدی هەموو وەرگرت. ناوەڵڵا ئێستا ئەمەلم چییە جەماعەتە؟ جارێ بە skip ەوە. باشە، بە skip ەوە. Skip ی کەم یان بەڵای skip ی دەکەم؟ Skip ی کەم ها. دا نەکەی بە ناوە لە skip مەکە، باشترە. ئێ فڕک با بێ skip بی، فڕک بە زۆزان هەم دەبتە بێ skip وە نییە ها. کورە با ئەو با زۆر دوور درێژ دەبی ها، وەختمان کەمە. لێگەڕە skip ی دەکەم کاکە. یەکەم فڕە شێستە شێست plus یەک ها. فڕێکە دەفع دەکە، دەفع دەکە ها. فڕێکە یەکسەر دەداتێ. قومارچی قومارچی. ئێ. ها ئێستا سێ token ت دەدات. ئەم چ لە سێ ئەوە دەدات، سێ پارەم چ لە سێ پارێکم شێستی تکە سفر. باشە. بڕە. ئەوە چیەوە؟ بگاتە هەفتی دەرەجەیەکە. کاکە با بڕۆ. سفر، ئەوە چییە؟ ها دوو سفر. ئێستا سفر دار، ئێستا باش. ئێستا سفر نا plus یەک جوانە. ئێ بە 180 ئەو جارە. ئێستا خۆش ئەڕا plus دووت بداتێ، plus دوو یعنی plus دووەک سفر. واڵە قەین ئێستا کەرزانە 180 یشکە نادەم ها. ئەو جارە دەدا، ئەو جارە مسۆگەر مسۆگەر plus دوو. وەڵا plus دوو، plus دوو. بەس ئەو plus دووە لێرە نەیدا با باش بوو. ئەو plus دووە لە level. پێنج و شەشی بیدا بە باش بوو. ئەدی ئێستا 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 قوڕ بەسەرم بە هەزاریە. ئێستا ئێستا ها ئێستا ئەگە plus دووشم بداتێ دەبتە شەش. شەشە. ئەرێ والله والله. 20 هەزاری سیمە. ئێوە بە هەزاری. ها؟ ئێ بە هەزاریە بەس دەرناچی کاکە دەرناچی ها ها دەرناچی. دەرناچی برا دەرناچی والله دەرناچی. ئێ بەخۆی سێم فڕێدە دەردەچی. ئێ دەردەچی. ئێ plus ە. ئێ کاکە ئێستا ئەگە بێت و بێت و کورە ئەخشەک و یەک مشکلە هەیە تەماشاکە ئەگە بێت و بە plus دوو نەدا دەزانین فڕێوەی دەبتە چەند فڕێی پاشەوەی 5000 ئا تەماشاکە ئێستا 17,000 مێوە نییە ئەگە بە دووی دەرنەچی بە سێی دەرچی 2500 2500 5 7500 یعنی 10,000م دەمینێ ئێ 10,000 فڕێ ئاخیری فڕێ ئاخیری بە چەندیە فڕێی پێش ئاخیری بە 5000 کەرە ئەو ئەوەندە بە شانس نیمە نە ئەمنم خۆم دەناسم خۆم خۆم ڕا ڕا کورە ڕا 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 بە لێکدانەوە چ بکەم ڕاستە فڕێی پێش ئاخیری بە 5000 باشە ئەگە بە دوو فڕێی دەرنەچی یان پێنج پێنج وڵات سفر دەبتەوە یعنی لەسەر 5000 ویسی لۆم دەرناچی تەواو جەمال live ەکە پات دەکەم. بە قورئان دەرچوو بە قورئان بێکە فڕێ دەرچوو ئەرێ بە قورئان ئێ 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 تەمەشاکەن جەماعەت تەمەشاکەن 5800 ئەگە بێت و بە سێ فڕێی بەخۆی سێ فڕە مسۆگەرە بەس مشکلەکە چییە؟ 5800 جاران سێ بکە 17,000 ئێستا کە ئەم 15,000م هەیە والله مشکلەیە مشکلەیە ها يلا بەتەمای خوای ها؟ دوو level مایە. دوو فڕ دوو level. سێ دوو فڕم مایە. ئەو collect ە چیە collect ە ئەو collect ە جلکەم چ لە جلکیکەم ئا کاکە با بڕوە. يلا. يلا بەنای فەرەنجی فەرەنگ فەرەنگ کرە فەرەنگ فەرەنگ قوربان فەرەنگ فەرەنگ لەیدا والله آخر فڕەیە. آخر بەنای شەکۆی. نا یەک جار یەک جار یەک جار خلاص. ها؟ چ لە ویستی دەکەی یعنی چ لێ بکەی؟ بەخوا یەک جار. نەیدا؟ نا والله. ئێستا ئەگە ئەو باکەی داگرم ئەو باکە خۆ سفر نابتەوە ئەو باکە ها باک باک نووسرایە لەسەرێ. دامەگرە با سفر دەبتەوە. جەماعە سفر دەبتەوە؟ کامە باکی دەڵێ؟ reward collect ەکەی دەڵێ؟ نیڵا میڵیسیا ئەو جار لەسەر ناینگە بەس ویسی نەما. يلا باس نایوە. نەما نا ویسی نەما. ئێستا ڕا ڕا ئەو باکەی داگرم ها سەر سەر سەرێ دەستە ڕاست دەستەوە دەستەوە ناو PUBG خۆ سفر نابتەوە. زەحمەت. نا نا زەحمەت سفر سفر نابتەوە. بتۆ. زەحمەت نا نا. وانە؟ چکە ئەمن ئەمن دەکاتە جاری دا بێویستی تێ ئەم دەکات. دەمەویستی free وەگرم. بڕۆ داگرە بڕۆ. تاکی سفر نابتەوە نییە؟ یاڵە با بڕۆین. ئەلتاک. ئێ ئێ سفر نەبوو باش بوو. ئا یوسی free. ها ئێستا شەریکەی PUBG ئەو بە ئیسا پیاوەتیمان لەگە دەکات دەرێتن دەرێتن یوسی 60000 یوسی سەرف کە ئەوەندە شتە دەدەمێ باشە ئەوە هەشت ئەو شتەی دانا ئێ ئەو بۆکسانە ئەوە ئەوە دوو قڵ بوو ئەوە سێ قڵ ئەوەش ئەو ئەو یوسی تێدایە ها ئەو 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 ئەڵماسە سۆرە جلکی جوانی تێدا یاری. جلکی جوانی وا؟ تا پێ بکڕی. ئارێ ئەو ئەڵماسە سۆرە زۆر ڕاقی. ها دوو stock ها سێ stock یوسی چەندە؟ یوسیشمان بە یوسی ئەمە. والله یوسیەکە ئێستا با سندوقەکەی بکەمەوە ڕاوەستە ئێ کاکە با سندوقی بکەینەوە کا یەک فڕەمان بداتە دەرەجە یەک دەبی. کاکە پێنج سندوقمان هەیە ئەوەیان چ بوو ئەوە وەڵا دەبی دەرەجە. ڕابزانمەوە چییە ها، ئەوە چ نییە کاکە پێنج سندوق کورەکە سندوق چی لێت ئۆهۆ ئۆهۆ ناوەڵەوە نییە کورە سندوق ئۆ تۆ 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 تۆ. هاتیم زراوم چوو گوتم زر بوو کاکە چەند نووسی؟ خورایسی نەدا. هەمووی ستۆکدا. هەرێ بە قوڕان. یەک دوو سێ چار پێنج شەش حەفت ستۆک. ستۆک لە بۆ کیڵ مەسجە. ئەو شانسەی. 17 ستۆکم هەیە ئێستا. شەریکەی خوێڕی دەزانی ستۆکم هیچ پێ نییە. لە دێڵسەکەی دادگرت. ئەوە چیە کۆمباینە ئەوەش بە ئەوەش دەبتە تۆکە ئێستا دەبی یوسی تێکەم وەنیە هیچ حالم نییە. بەڵێ وەبزانم لە جێش کەش یوسی دەدا ئاری یەک دەقە بزانم. دێڵسەکەی داگرە ئاری دێڵس ئاری بە ئاوە کە نۆرماڵ لێ دێنەوە دەکا کە دەکرێت. دەردەچی براکەم بۆ یوسی سەرف دەکەی کو بە نۆرماڵ لێدا ئەوە چییە جەست ئاری کو ئاری کو ئەوەی داگرە دێڵسەکەی داگرە دێڵس. یوسی تێدا نییە یوسی تێدا وەڵام دەرێن یوسی تێدا نییە بچۆ کاک هەمان ئاری ئەوەی شوێن داگرە. ئۆفەری خوارتر بکە لە کوێ سندوق وەرگرت چ بکەم چ بکەم ئۆ دێڵس ئۆ دێڵس ئێ. دێڵسی داگرە لە خوارێ ئێ. نووسرایە پورچەیس پیورچەیس گیفت ئەوی داگرە. زان یوسی دەداتێ لەوێ؟ نا خڕم کردەوە خڕ کردەوە. مشکلەیە. لەسەر چەند یوسی؟ لەسەر 2000 یوسی؟ بە نۆرماڵ لێمەدا هەیە شینەکە چ چ کاڕاڕە بەشکم هەمبی ڕاڕە کا هیچ ئەوانە هیچ یوسی ئەوانە ئەوە چیە ناوەڵە برا یوسی نیە کە کە برا یوسی تێدا نییە هیچ ئێستا چ بکەم؟ باش ئەو پارانەی سەری ئەو پارانەی سەری یوسی پێ ناکردرێ ئەو پارانەی سەرێ؟ ئەو دیڵسەی داگرە هیچ ناداتێ لە دیڵسەکەی دەبی بداتێ ئەگە ئاری نۆرماڵ لێدە وەردەگری ئەخ نۆرماڵ ئەم نازام نۆرماڵ چ لێدەم چ کاکە نۆرماڵەکەی ساری لەوانەیە کاکە نۆرماڵی لێدەی نۆرماڵی لێدەی کانسڵ دەبتەوە. کە دەرنەچی کانسڵ دەبتەوە. ئەوە زۆر بە جدی وە نۆرماڵ لێدە دڵم نۆرماڵ لێدە. ئاولو دیارش. کاکە والله ئۆ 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 نا نا یەک کەسە دوو کەسەوە دەردەرێت نۆرماڵ لێدا. لۆ لە یوتیوبی تەمەشا نەکەم بزانم چیە نۆرماڵ. نانە لێمەدا. ئەو شەش ئەڵماسە سۆرە دوو سیلاحی کیل مەسج دەکا. بەڕاست. دەڵێ ئەو بەجدی واللە ئەو میمە. زەمان دەردەچی. با دەدا ئەوەی کە داگرە نوێکەی داگرە لەسەرێ. چ؟ ڕقم نۆی داگرە ڕقم نۆ. چ ڕقم نۆی چ؟ کە دێ پرۆفایلی دەسەرەس ئەوە ئەوی دەسوڕێتەوە ئیڤێنتەکان دەداتێ ئەجا ڕقم نوێکەی داگرە سێ کارەکتەرەکەی داگرە لێن دەرهێش ئەو دەتای سەرف کردی. ئەو ئەڵماسەکە؟ ئەڵماسەکە. نا نا کورە جارێ من خەمی سەیارەکەمە سەیارە. کاکە نا نا تەماشاکە تو تێ ناگەی ئەمە ئەمە ئەو ئەوکەمان دەرچوان دەرچوان بەس جێبەکەشمان دەوێ. ئەدی ئاری هەموو دەڵێن لێدە هەموو دەڵێن لێدە ئەو نۆرماڵی. دەڵێ سفر ناکاتەوە. سفر ناکاتەوە تەئکید. جەماعەت خوا دەربکلاوات نەبی والله والله وێران دەبی کاکە لەسەر 2000 یوسی لەسەر 2000 یوسی نۆرمال دەبزان تێ دەکەم کاک تەلەفۆن شلو حەمەی کە حەمە حەمەی خوارێ ڕاست. چ بکەم کاکە مەجبورم یوسی تێ دەکەم. نۆرماڵەکە بە چەندە؟ نۆرماڵەکە بەلاشە نان بە چەندە؟ بە سفر دەبتەوە. لێدە نۆرماڵی. ئەخ بە سفر دەبتەوە کاکە سفر دەبتەوە. تاکی دەڵێ سفر نابتەوە ئێستا دەڵێ سفر نابتەوە. ئا ڕاوە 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 ئەوە لیڤڵ دووەوە نییە؟ لیڤڵ سێ نۆرماڵەکە مسۆگەرە. ئەو هایەوە نییە؟ ئەو هایەوە نییە؟ ڕا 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 جەماعەت مەقسەدتان ئەو شتەیەوە نییە؟ ڕێی سێم گرەنتیە. ئەوهایە وە نیە جەماعەت مەقسەدتان ئەو شتەیە نۆرمالیەدا. دەڵێ ئا هێندێک دەڵێن نا ئا ئا هەموو دەڵێن ئا وەڵا ئاری. تەواو جەماعەت نۆرمال با بڕوا یاڵا خوایە تەواو. یەک یان دوو لێدە دوو لێدە باب دوو. ها؟ دوو بوو دەڵێن سێیەم زەمانە. بیدە بەقورعان. ناقسیە چی؟ دەرنەچوو؟ ناقزیە چی کرد؟ باشە کاکە. بەخوای دمۆری. تاوە دەڵێن مردم ئێ کلاچیانە دەڕویانە هێشتێ جەماعەتی دای. بەقورعان دەربۆنە. بەقورعان دەڕبوو. باشە ویسەکەم تێدەکرد. ئەخەو ها کاکە وەڵڵای لۆ سیقەم نەبوو بەخوای. هەموو دەڵێن کەوت. کراز لە ئەوە تەماشا لای براکەم. گرێ ئەو دەڕویانە هێشتێ وەڵا ئەو پێ دەکرد. وەڵا دەبی کەڤەرەشی دروست کەم لۆ ئاری کە لایڤی منم لێ ئاری بارە ما mute کەم. ئەو live ەی ئەو live ەی دەربیان لێداین ئەو live ەی والله عیبە والله عیبە ئێ کوڕە چی استفادە دەکەیت چ چی استفادە دەکەی یعنی ئێستا ئەمە دەست غەڵەتدا ئەو هەموو UC یە ڕۆی درت گەورە بی کورە هەی ئەو بەدرم ئەخر ئادمینم لێ ئادمین بەهرەمی باشۆ. شەش ئەلماسە کەسە کورە هەی شەش ئەلماسەکە ئەخر ئەم چ لە شەش ئەلماسی کەم چ چ لە شەش ئەم وەختە درم بتەقی بەس شەش ئەڵماسەکە ئا بەس وا دەرێ شەش ئەلماسەکە. باشە هێشتا دەڵێ نۆرمالی لێدە بێ زەمیرانە چ بێ زەمیر. خوشی نەدا نا مشکلەکەوەیە. کام زانی چی؟ 200 برا ها. والله ڕۆی یاین زێبەکە دەرنەچوو خلاص بڕا وازە زێبەکەی بین. کە دنیا قڕە طب. يعني توصل صفر صفري؟ ها 0 0 0 تحت 0. اي ها. ئێ با سیارەکەی بکەینەوە کاک. وای لێدەوە تازە دەربەکەیان لێداین و ئێ کا لە چێیە؟ لە پرۆفایل دانێ سارەکە. وەیجە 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 کو بێم کو بینمە پرۆفایلم. بڕنا وەی وەی پرۆفایلی ها دەوەی تا تا داگرە. کاڕەوە دیمەوە یەکدەم. هات جەماعەت هات. ئا ئا ترسانە. ئێستا ئەوە level و میڤڵی نییە ها یەکسەر max ەوە نییە؟ یەکسەر max. ئا یەکسەر max. ئێ لە ئەدیکە پرۆفایلی دانە ئاری لە پشت background. بادام نایە سلەکە خۆم پیشان دەدا. کای. ئا مەقسەد لە lobby خۆمە. ئا lobby لە جێ ئەوەی دانێ ئەو ماتۆڕەیان ئەوی دی. کە داسیا. ئای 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 جوان ها زانی سەفشاندا جەماعەتەوە ID ەکەم ئەوەی ID دێ 534 89 44. حەزم لەو جێبەی والله. کاکە ئەدی ئەلماسەکە وانە تخوا لێ گەڕێ ئەو جێبە جوان نیە جەماعەتە جێبە جوان نییە. زۆر جوان نا لای جوان نییە کاکە بەخوای لانی جوانتر بێ لەو جوانانە نییە. نای جوانی جوانیە جوان لایەن جوان بەس بکەین دەربیان لێ لای دەربەک یەک شیشە لێ کاکە شەش ئەلماسەکە وەختە دروست دەکەم شەش ئەلماسەکە لە چێ لێ دەدرێن؟ ڕقم نوێکەی داگرەوی دەست سەری دەسە ڕاست. ڕقم نۆ چیە؟ ڕقم نۆ بەس بزانم ڕقم نۆ چیە؟ نوێکەی داگرەوی load ئەوە دەکاتەوە شتەکان دەدات هەموو event ەکان هەموو دەدات event ەکانی سیارەی. لە بن UC لە بن UC ئاس ئەوە هەیە عەرەبانەوە کە لە بنی نووسرای نۆ. ئا هەشتەی من ئێ. ئێوە جا و سێ کارەکتەرەکەی داگرە. پیان سێ کارەکتەر. سێ جلکە. خوار خوارێ. نازانم تو لە کامێ وجا ئەوی داگرە. سێ کارەکتەر لە تەنیژێکە. ئێ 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 ئەوە ئەوجا. Redeem redeem. Redeem داگ redeem. ئێستا ئەو شتانە برە بەدە ئەڵماسی ئەو جلکە. بەدەینە 12 جوانەکان 12. ئەم شەشم هەیە شەش. Kill message تەنی بکڕی. ئەوە چیەوە بەخۆم ئەیتم. Message ەکان تەنی بکڕی یاری لە خواری. ئەخ کاکە ڕاست. لە خوار خواری لە خوار. کامە kill message ی دەکڕێکی جوانەگە. چ kill message ێکی بکڕم؟ وڵای MK کە ڕاقی. ئەو یەکسە max ە؟ یەکسە max ە؟ نا دەبی لە stock ی دەری. Stock تێ بەس. MK کە شازە ئاری دیتر؟ یان MK. ئایدە تانی بە ئاری. ئاری بە UC وەرەگری ئەلماس. بە UC. ئۆستەری حەیدەر ئۆستەری ڕات خوا داتن تەلەفۆن دەکا یەک دەقە زام چی یەک دەقە یەک دەقە. ئەلۆ؟ ئادە. چ بینە سامان؟ ئێ باش بەس ئەم نیو ساعتم پێ دەچی. ئێ 20 دەقەم پێچی. ئێ وان ناو live یمە live م کردەوە. 20 دەقیقە دێمەوە. باشە دێمەوە. ئێ کاکە برام. ئەو سێتانی بۆی کڕیاری ئەڵماسی بکڕی. خوا؟ ئەرێ وەڵا. ئەخ ڕا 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 ئەم بزام چم دێ ڕا ڕا بزام چم دێ ئەم جاری بزام چم دێ وەنیە؟ Live لۆ ڕاوەستایە؟ نان ڕانەوەستا ئێ کاکە ئێستا ئەمن ئەوم نییە kill message ی Bizon م نییە Bizon ە Bizon ە چییە؟ Mini تێ mini. ئەرێ بەڕاست ئەمن mini م هەیە kill message. تەماشاکە. تخوا ڕاستە کا mini؟ Mini تێدا. DMR. ئەوە چیەوە kill message ەوە؟ بەفرەکەت نییە دی؟ با. Kill message شە؟ نازان بە قورئان ئەوە چیەوە kill message ەوە؟ ئەی ئاڕەکە هەو نییە. ئێستا لەسەری نووسرا up up. ئێستا kill message یان kill message نییەوە؟ Level چەندە؟ ئا کورە max ە ئاریەوە max ەی تو. خوا؟ Level حەفتە mini. ئێ تەواو تەواو. یعنی mini م نە. شازە سیلاعەکەی drop ی ئەو دووە زۆر شازن ئاری. ڕاست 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 ڕاست. ئێ کاکە ئەوەم ناوێ ئەوە چی هیچ نییەوە ئەوە چیەوە MG 63 هە زۆر کەم بەکاردێەوە نییەوە هیچ ئەمن ئەرکارم kill message ە ئا ئەو MK یە. MK یەکە زۆر جوانەوە. MK یەکە جوانە بەس بەڕاینگۆ بەڕاینگۆ هەردوو بەچارینە ئەوش بەچاری ئەوش بەچاری ئەوەی ئەوە شەکۆ شەکۆ زیاتر گەمە گەمە بە کامەی دەکرێت زیاتر. وڵای MG و Bizon جار جار ئیشت پێ دەبی. Bizon ئیشت پێ دەبی وانە؟ MG یەکەش بەس ئەوە بکە بزانە پارچەتێ ئەڵماسی زیاتر وەرگرە. وایسی لەبیر نمایە format بە ئەرێ بە قورعان نازم چ سیلاعەکم max ە کرد message ە هیچ هیچ گەمەی دەکەم گەمەی دەکەم هەموو شێ بەس ئەم ناچمە ناو سیلاحەکانم بزانم چم هەیە چم نییە تەرکیز ناکەم واللهی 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 برێم چەتیمە هۆش گەلێک زۆرەوە مینەکە گەلێک زۆر وەی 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 درلوی بەزدێنی شەش پارچەمێ شەش ئەوە. ئاخە نا پارچە دیکە دەتاین بکەی ئەڵماسی گەورەتر. ئەوە لە چێ؟ دەتاین زیاد کەی شەشەکەی. ئاوە تۆ تۆ 36 36م هەیە. ئەجا 36 دەبتە چەند بزانە تەمەشا. قلە. یەقە. یەکی دیکەشت پەیدا دەبی. کو بەچە؟ بڕۆ ناو inventory ئەو combine دەکەی سی دەبتە یەک. ئێ ئەو سیەم کردەیەک تازە. ئێ تا بۆ هەفت خەڵە؟ ئێستا حەفتم هەیە. message ت پێ دەکەم. وەڵڵاهی جەماعەت بەدر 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 حەزم لە mini یەکەی بەدر تێدەگەی چکە mini زۆر بەکاردێنم ئەو mini یە زۆر زۆر جوان ئەو لە شێک ئەو kill message ەی ببینم بزانم مەقسەتا مەیتەکە کووە kill message ەکەی کووە ئەو شتان ئەو تۆتە ئەوە نییە kill message ەکی احتیادیە. احتیادی. زۆر احتیادیە والله. هەمووی بام احتیادی نەبزانم. کاکە چیان؟ بڕۆ لێ دەفڕی بە 200 یوسیە. کاکە بایزۆنەکە میمۆنیا شەکۆ یان ئێمکەی؟ نا MK هیچ نییە. MK drop یش بنیاڵم هەڵگری تا mini یە بی. ها؟ MK نابی هەڵگری. وانە؟ نا وەڵا هیچ نییە. کاکە MK چیە؟ بایزۆنەکە ئەها بیدایەت شەڕی میمە و لە ئاخیرەکانیش پێت بی میمە بایزۆنیش خۆی دەکەوە نییە؟ کاکەەوە بایزۆن نیتیشم نیتمەوە نییە بایزۆنم نییە تەقا ڕابزان باوەڕ ناکەم بایزۆنم هەی بایزۆن لە بەس چیز SMG ئاوەتە نیتم برا ئۆتۆ هیچ نییەوە کاکە بایزۆن. وەرە بایزۆن لە بۆ یەک ئەلماسی دی دەتانم ئەوەش کە بکڕم دەزانی سیلاحەشکەش ئەو جل کوشتانەی چیز نییە نیە چ نینەوانە. ئاری بڕناوەی خۆ شۆپی لە خوارێ پێت دەرێت سلاکت هەیە سلاکت نییە کەڵ message. نانا نیتم بایزۆنم نییە کاکەوە بایزۆن ئەوە کڕیمان باشە ئەو ئێستا با ئەوەی بکەین بە خۆداگرە workshop. چێندەر لە بنی workshop لە خوارێ لە بنی ئەوجا زەلاب. ساکەی سێرداگرە. تیرکانشم ئەو چی و تیرکانە لەوی لەگە ئەوەی بووبی؟ DBS ەکەت هەیە؟ RP دێدە؟ RP ناوەله ئەزەڕا RP RP بووی دەچی DBS ڕا بە RP ەکە ژێدەم لە level چەندی دەردەچی؟ Level 50 دەرچوو وەڵا. ئا بوومە 58. کاکە DBS ی upgrade کەم ها؟ بیکە full سێ level ە بۆ. ئەوە DBS مان کردە full ئێستا چەندی چەند ستۆ ئەوە مایە stock م مایە؟ تەمەشا کە لەوەکان داگرە پێت دەڵێ. ڕا بچمە سە پایزۆنەکەش کا پایزۆن ئێ ئەو چییە؟ ئەو چییە؟ چ بوو؟ New stock؟ نا تا تا تا. ئەو لۆ دەڕوا دەڕوا نە ئێ. ئەرێ ئەو پایزۆنە بووە نییە جەماعەتەوەی کڕیمان؟ دیار- دیارە یەک دەبی ئەوە تحبی مادەم هیچ نەبی هەرەوە. تەواو کاک ئەوە دەرچوو ئێستا پایزۆنەکەشمان kill message ە ئەها تەمەشتا M4 ی بەفرم level یەکە ئەرێ بیکەمەوە M4 ی بەفر بە ڕەئینگۆ یان جۆکەرەکە ها؟ بەم بەفر جوانترم. بەفر لە جۆکەری جوانترە جەماعەت بەفر یان جۆکەر جەما ڕای خۆتان برێن. بڕۆ بە 200 UC فڕەکی دەی لێدا ئەوە لە چێن دەر لە چێن دەر بە 200 UC فڕەکی دەی؟ گۆڵدەکەی دەڵێ. ئەو شتە سوورەکەی دەڵێ تازە. ئێرە؟ ئەو سێ کارەکتەرەکە ئەی گوتم بڕۆ لە ئەڵماسەکان. ئێوە هەرزان نییە؟ هەرزانە بە. یاڵا. ئەوەندە من تۆ ڕادێ. بەرازم لۆ دەرس. بەرازیان چێرەوە. ئۆ ئەڵماسە چی دامێ؟ وەڵا ئەڵماسە چی دامێ؟ ئێ ڕاستن. جەماعەت ئەڵماسە چی دامێ؟ ڕا ئەدی ئەوە چییە؟ هەست؟ ئەڵماسەوە وردە ئەڵماسەوە. ئەوە ئا ئێستا گەر بێت و دەی ئەوی تکە لێدەم بەس نامێ ئەڵماس کەم نایە. چیانی دیکە بکڕم یان لێ گەڕم جارێ هەری گرم ئەو ئەڵماسە خۆ کاتی نیوە نییە؟ گڵا بەفرەکەتێ؟ ئایتم. جوانەیش تێدایش بە چار ئەڵماس. هەیتم ها. چ لێدەم؟ هەیتم. MG لێدە MG. MG ناگە MK. MG جوانی MK کێشتان جوانترە. ئێ جوانە بەس MG MG بەکارێنی زیاتر دەگرێت. ئێ ڕۆژ پێت بوو. MG کا MG. MG بەس لە واوەکەی تێدا. لە سانۆکی کورە پێت بوو M4 ەکەی بکە زیاتر. M4 وەڵی M4 ەکە زۆر خۆشە. scope ەکانی تایم کرد scope scope سێ چاروانە. M4 ی بەفر؟ ئەرێ وەڵا. یعنی بەڕای لە جۆکەری جوانترە؟ کورە زار قەت. والله تیمە ڕاب لۆگەمەش خۆشتراری. جۆکەری ڕەزیل و پەزیل کرد. ڕابزانم وەڵا بەفری لۆگەمەش بە چەند. خۆشتراری. لۆ بەقوەت دەکا؟ زۆر. مصیبەتە. ئێ نەما scope نەما. دەبی عایدە. نەما stock م کامە نەما. سلای لێدە حەیدەر؟ stock م نەما stock. لۆ. وەڵا چیشت نەما؟ نەما. نەما نا وەڵا. ئێستا بۆ level level 4 بەس kill message ە. M4؟ ئا. بەخۆی ئەوە جوانە level 5 HEAT ەکە. کورە پێنج نا. max. ها؟ دەبی max max بیارە هەموو سلاحەکە ئەو کەش دەڵێ حەیدەر scope پشتەکانیشی دەڵێ هەمووی. کورە scope ەکانی خۆشاری scope. لۆ scope ی چی چ فەرقیە؟ scope یشی دەکاتە بەفر. ئێ چ مەوزوعە ئەوە چ مەوزوعە؟ ئەی مت ڕاست دەکا؟ ڕۆژ ڕەنگە. کارا ڕۆژ ڕەنگە. دەگەینە ئاخی. ئەرێ مەرە. ئەوەی بکە سلاحێکی دیکەش بکڕێتەوە. چ بکڕم؟ مەخڵۆڵ. ها؟ وەڵای مەخلێکە بکەیت جوانە، بەفریش دەکەی زۆر جوانە. ئەرێ مەقری kill message تێدا؟ ها، تێدایە. وابزانم هەیتم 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 وابزانم هەیتم مەقری kill message ئەوەتە ئەوەتە هەیتم ئەوە چیە؟ وەڵا ئەو جێ بەد بکڕی بەغەل ئەگەر لە جوان بوو. ئەو kill message نییە؟ ئەو kill message نییە ئەو مەقریە ئەی لۆ لێرە بگانەیە؟ لە workshop ی تەمەشاکە. ئێ وەڵا لەوێمە بەخوای ئۆتە ئۆتە مەقری کاکە بەس ڕەنج دەگۆڕێ. ئێ ما ئەو نییە، ئەو نییە، ئەو نییە، kill message ەکە. kill message نییە. شێ بەد نییە. مەقری بکڕم؟ وەڵای بە دڵی خۆی. نا ئەوەکە بەقوەتە. بڕۆ سەمونی بکڕە درەنگە ئەرێ وەقڕان. ئەرێ سەعات چەندە؟ ئەی بابە ڕۆ کورە بە نانخواردنیش ڕاناگەم. شەکۆ سەعات تەش چمایە؟ حاضر. وەڵی مادەم دانەکەی بخەم. ئێستا وەعدم دابوو هەدیەی دانێم. ئێستا بە چ ڕادەکەم؟ کاکە وازۆی بینە لێگەڕێ با دامەنێ برام دەڕ. دامەنێ. ئەرێ وەڵی دەڕت وەڵی دەڕتان لێدام هەدیە نەما تەواو دەڕتان لێدام. ئەو کاتی نییە نییە؟ کاکە تەواو بە 600 هزار یوسی بینێ ساحب یەک سیارەی یەک سیارە. وەڵای. ئەی لە قەوێڵ وەڵی زۆر عیبە وەڵی شتێکی جوان نییە یعنی کاکە چی ئیسیفادەت کرد ئەو دەڕبە لە مندا ها؟ دوگمەم پێکرد دوگمەی عومەر دەبابەی من لە live ی. ئێ تخوا وەیان نا یعنی چی ئیسیفادەکت کرد؟ 25 با 25 یان 26. 3000 بوو. 23 هزار UC ئاو ئاو ڕۆی ئاوا. کورە چا نەبوو کورە چا نەبوو شەکۆ لە ئەوەی تکە لێم نەدا. لە بدایەتی لێم دا بە. ڕاست دادمۆسە سفر. ئاری live ی بکەوە سەعاتەش. وەڵڵی نا وەڵڵا. لەوانەیە بکاتەوە ئایدەر. لەوانەیە ئایدەر بکاتەوە. ئایدەر کا ئەوەت بنووسە. تیکتۆکت. لە ئەوەی بنووسە لە ئەوجێ. live ی؟ لا لە live ی لە live بنووسە جەماعەت ئەگە حەزتان لێ بێنە دیار live ی دەکەیەوە تاکیت ئایدەر. بەس ئایدەر 11 نای بکاتەوە. 11 چیە؟ 11 ناکاتەوە بێتاقەت دەبی بار نەکاتەوە بەس هەشت دەکاتەوە. جەماعەتەوە تزڕێ بە. دا pin بوو کورە ئەوە غەڵەتم pin کرد. ئا جەماعەت ئەوتە ها ئەوە تیکتۆک تیکتۆک ئتس dot ڕێبا ئەوها ڕقم چا ئەوەی screen کەن باشە ساعتەشت ئەوەی حەزی لێ بوو event ە بە قۆتە گەمەکان ئیدی لەوی live ی دەکەینەوە و داکم چاوەڕێمە جەماعەت زۆر داوای لێبردن دەکەین خۆشەویستن هەموو لایەک زۆر سپاس دەبۆی کە دەربتان لێدا ئا مەمنونم مەمنونتانم بەس عیبە جوان نییە یعنی هیچ استفادە چی نییە و دەڕباویشتنە دەستان خۆشبی ئەو هەدیەشم دانەنا لە بۆی دەڕبتان لێدا چی لێ ڕێبا شەکۆ فەرەنگ برام دەستان خۆش بیانگۆ. عزیزی سەلامەتی سەرچاو. دێڵە جارێ bye bye. ئەجە لەمەو دە داسیا مایە داسێ داسیا ما هەیە وای وای. هەمووی داشۆ. یاڵە یاڵە خواحافظ خواحافظ. جەماعەتی live ی بەخوای گەورەتان دەسپێرین خواتان لەگەڵ.